زاری کرمانجی دکەن بۆ قەزا مێرگەسۆرێ، بۆ زانینە پێزانین لەسەر شوێنەوار سە قەزا مێرگەسۆرێ. چەندین شوێنەوارت گرین لە قەزا مێرگەسۆرێت هەی. دێشێن بێژین چەند شوێنەوار لەسەر قەزا لە ئاستی قەزا مێرگەسۆرێ تۆمار کرانە. نێزیکەی 200 شوێنەوار سە ئاستی قەزا مێرگەسۆرێ خۆشبەختانە هەتا نوکات هاتی تۆمارکردن و چەندین شوێنەواری دیکەش ئیدمایک و تۆمار بکرن، بەس مخابن تاک نوکە مەسعەکە شوێنەواری ڕێپێوێکە شوێنەواری لە قەزا مێرگەسۆرێ ئەنجام نەدرا، بۆیە کەمترین شوێنەوار سە ئاستی قەزا مێرگەسۆرێ تۆمار کردی. مێرگەسۆر لانکا شارستانیەتیە هەبوونا ئەو بەڵگە و دیکۆمنتین زانستی کو تایبەت لەسەر ئەشکەفتە شاندرە دیار کەتێ ئێرە دەستپێکە ژیانە مرۆڤاتیە. شوێن بێژن قەزا مێرگەسۆرێ قەزاک هەرە گرنگە بۆ ئەوەی بشێن ئایندەدا مەسعەکە شوێنەواری لێ بکەین و زۆرترین شوێنەوارە لێ تۆمار بکەین. سوپاس بۆ حکوومەتە هەرێما کوردستانی لە ماوەی 3-4 ساڵی ڕابردوودا پلان هاوکاری هەملایەکیشکیان چەندین شۆڵا بۆ ئەشکەفتە شاندەرە بکەین، لەوان چێکردنە گەڕاجەکەیە، چێکردنە تەوالێتیانە، دانانە کورسی ئیسراحەتینە بۆ هاوڵاتیان. لە ئایندەداش چێ نۆژەنکردنەوە بینایە شانە دەریەک و تایبەتە پێشوازیت میوانە نۆکە شۆڵ سەتی تێکردنی. هەتا نۆکە تنێمە ئەشکەفتە شانەدەریە وەکو پاراستن شۆڵ ساعتێکردنی تیمەکە زانکۆ کامبریج، پێشترش تیمەکە زانکۆ ئەمریکی لێرە شۆڵک کرد 151 بۆ 600. لە نۆکەش بە چەند قۆناغ لە 2014 تا نۆکە تیمە زانکۆ کامبریج شۆڵ کرد. نۆکە پاسەوان تایبەتیت هەی وەکو خزمەت گوزار پاکرە و تشتی ویت هەی، سایتێکی کاملی پارێزراوە ئەم شوێن و سایتی دیکەژێت شوێنەواری پارێزراون. هەر شوێنەوارێک لە ساستی قەزا مێرگەسۆرێ دەرکەوێت ئەم تۆمار دکەین و لایەنێت پەیوەند دیگە لایەنێت پەیوەنددارش فێرکرا هەماهەنگین بۆ پاراستن ئەم شوێنەواران. دوایین کار تیمە زانکۆ کامبریج خۆشبەختانە بۆ ئەنجامێت کو دەساتی تایبەت هەوساڵە هەیوا پێشدا کو شیا کە لە سەرێکی مرۆڤ ناڵتا بشێوەی بدۆزیتەوە شیا چێکەتەوە دەنگداوانەوەکە نێودەوڵەتی لێکەفتەوە، بتایبەتیش چێکردنا فیلمەکە دیکۆمنتاری بە کەناڵا BBC و نەتفلێکس شیا زۆرترین بینەر سە ئاستی جیهانی هەبێتن، نێزیکەی 2,800,000 کەس بینەری وێ فیلمە بەرسە ئاستی نەتفلێکس. خۆشبەختانە ئەوەش لێکدانەوەکە دەنگدانەوەکە مێژووی بوو بۆ هەرێما کوردستانێ بۆ ئەشکەوتە شانەدەرێ بتایبەت. نۆکە تیمە زانکۆ کامبریج کاڵی هەرکۆلینی تێدا بەردەوامە تا 3 ساڵە دیکە درێژە بکارێ خۆ دەتن. دێمینی لەسەر وێ داخۆ دیگەتە چه ئەنجام، ئایا تنێ ئەو 3 ساڵ کافینە درێژە بکاری خۆ بدە یان دێ ئەغدا خۆ درێژ بکاتەوە. دیگە تیمە زانکۆ کامبریج خۆشبەختانە نۆکە شۆڵە سەر پلانێکێت کەن کۆ بشین پاش تەنقیبات کۆتای هاتنە تەنقیباتش کە تەشان دەرێ دروستکردنە بیرۆکە تیمە زانکۆ کامبریج ئەوە بشین دیزاینێکی مۆزەخانەی لێرە لەشکەوتە شاندەر حاضر بکەن. خۆشبەختانە بۆ وێ هەیوا 5 پرۆپۆزەلێک ئامادە کرد لەسەر ئاستی هەمی ئەو دیزاینی مۆزەخانە دنیا دڵتان کورس ئاستی جیهانی هەنە بیرۆکەیەک وان وەربیتەوەگرنێ لێرە مۆزەخانەیەک چی بکرێت تایبەت بە مرۆڤی نیاڵتان، هەمی ئەو کەلوپەلە دوێرێ و کە لەسەر مرۆڤی نیاڵتان تایبەت ناسراوە شانە دەرزێت لێرە عرض بکرێت و لە مۆزەخانێکی بناوێ شاندەر. وەکو فەرمانگە شوێنەواری کەلوپەلی مێرگەسۆرێ بەرنامەی ئەوە بشین مەسعەکە شوێنەواری سە ئاستی قەزا مێرگەسۆرێ بکەین، زۆرترین شوێنەوار سە ئاستی قەزا مێرگەسۆرێ بێنە تۆمارکردن. مەبەرە بەرنامەی مە هەرە گرنگ ئەوە چونکە پڕاستی هەتا مەسعەکە شوێنەواری نێتەکردنێ تو نەشێ بزانن دەخۆتە چەند شوێنەوار هەنە و چ شوێنەوار تە هەیە و پێ ئەهمیەت و گرنگی شوێنەوار تیمی نێودەوڵەتی بێن شۆڵ لەسەر بکەن. ئەوە بەرنامەی مەیە. بەرنامەی دوێت گەل تیمە زانکۆ کامبریج بشین شۆڵ لەسەر سایتێشکانە دەربکەین کوش سایتێکی نێودەوڵەتیە نۆکە چاوێ نە هەرێما کوردستانی هەمین جیهانی لەسەر تەنقیبات دەشکەوتە شاندەرنە. تیمە زانکۆ کامبریج دگەل سەرخەتە بچێکردنە مۆزەخانەکە نێودەوڵەتیە شانەدەر دێشێن کارت باش بکەن ئینشاءڵڵا لە ئایندەدا.